لە ئێستای بێگومان ئەزانن لە خوا بەزیا بێ دەر و دەشت هەمووی سەوز بووە جا ئێمە لە ماڵەوە ئەو باخچە بچووکانەی کە هەمانە چۆن ئاگامان لێ بێت چۆن وا بکەین کە ئەوەندەی تر بە باشی گەشە بکەن چۆن خزمەتیان بکەین هەروەها هەنێک لە کەسەکان پێی خۆشە کۆمەڵێک لە گوڵ و گیاکان لە ڕووەکەکان لە ئینجانەکانا بڕوێنێت کام یەک لە ڕووەکەکان ئێستا کاتی ڕواندنیەتی ئەگەر لە ماڵەوە بە مەبەستی ئەمەن هەندێک لە کەسەکان حەز ئەکا بۆ نموونە نەمام بچێنێت داری بەردار بێت ئێستا تەوان تەنیا لەوانەیە لایەنی جوانکاریەکەی بێت ئایا هێشتا وەرز بۆ ئەوە مەجالی ماوە کە تۆ بتوانی نەمام بچێنیت هەموو ئەمانە ئێستا زانیاریتان لەسەر بۆ دەرئەکەوێت لە ڕێگەی گفتوگۆکردن لەگەڵ میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە کە بەڕێز دکتۆر حسێن محەمەدن بەڕێزیان مامۆستای زانکۆن دکتۆر حسێن سڵاوت لێبێت بەخێر بێیت. زۆر زۆر سپاس. سڵاو لێبێت دکتۆر گیان بەیانیت باش. کەسانێک بەیانتان کە باش. باخچەیەکیان هەیە لە ماڵەوە لە ئێستایا بە حوکمی گۆڕانکاری وەرز و ئەوەی کە ئیتر هەوا خۆشی کردووە چۆن ئاگایان لە باخچەکانیان بێت چۆن خزمەتی بکەن؟ لە ڕاستیا پسپۆڕی من باخچە باخچە نییە بەشی باخداری هەیە لە کۆلێژەکان پسپۆڕیەکەی من بەروبوومی کێڵگەیە بەروبوومی کێڵگە جیاوازە لەگەڵ ئەو دوو شتە کە هەردووکیان هەر لقێکن لە کشتوکاڵ جیاوازی نییە بەڵام بە پێی ئەوەی کەوا خۆم باخچەم هەیە لە ماڵەوە و خەریکیم و هەندێ زانیاریشم هەیە چونکە کۆلێژی کشتوکاڵ و کاکە ئەمانەم دکتۆر تەواو با کردوە. ئەگەر بابەتەکە دەست هەر خۆش. نزیک بێتەوە لە پسپۆڕیەکەی جەنابت باسی ئەو دارانە بکەین بۆ نمونە کەسی وا هەیە حەز ئەکات دار و درەختی بەردار بە تایبەت لە حەوشەکەیا بچێنێ ئایا مەجالی ئەوە ماوە کە با لەمەوە دەست پێ بکەین هێشتا ئەتوانێ نەمام زانی بچێنێ؟ چۆنە لە هەموو ماڵێکا کە باخچەی تیابێ چی ئەڕوێنی پەیوەندی هەیە بە ڕووبەری حەوشەکەتەوە. ڕاستە. ئەگەر گەورە بێ ئەوە توانی داری گەورەی تیا بچێنی وەکو ترێ و هەنجیر و هەنار و ئەم جۆرە شتانە. ئەگەر بچکۆلەش بێ ئەوە ئەیکەی بە چیمەن دەورەکەشی بە گوڵە ڕازێنیتەوە. جا چیمەنەکە هەمیشەییە بەس گوڵەکان بە جۆرەی وەرزەکان ئەگۆڕێت. بێگومان. بۆ نموونە تۆ گوڵەباغ ئەڕوێنیت کە لای خۆم خۆش جوانترین گوڵە و لە هەموو کاتێکیشا باخێکی زۆرم پێ بڵێم بە زۆری باخەکەی من هەمووی گوڵەباخە تەنیا لە ئینجانا هەندێ شتی کەمان هەیە. دکتۆر ئەوە کە وشکی ئەکەی بۆ ناو دۆ یان هەر تەنانەت وشکی بکەی بۆ مرەباش زۆر زۆر خۆشە گوڵەباخەکان کە جەنابت باس کە هەر بە گوڵەباخەوە چۆن خزمەتی ئەکەی جەنابت؟ گوڵەباخ ئەگەر نەیەڵی تینووی بێ وشک بکا بەتایبەتی لە وەرزی گەرما و هاوینا بەردەوام هەفتەی دووجار ئاوی بەی بە هەموو شێوەک ئەبوژێتەوە دوو ئەو خاکەی کە تیاتا ڕوانوە ئەبێ بەلانی کەمەوە ساڵی یەک جار بیکێڵی شی کەیتەوە بۆی هەم هەوای بۆ بچێت بۆ ڕێگەکەی هەم ئاویش بە ئاسانی بچێتە خوارەوە سێهەمینی پێویستی بە پەینکردن هەیە جا پەین پەین پەینی ئاژەڵی ئەوە لە سەرەتای دروستبوونی باخەکە تێکەڵیەکەی لەگەڵ خۆڵەکە جارێکی کە پێویست ناکاتەوە. پەینی کیمیاوی هەیە کە هەندێکیان بەکارێنرێ بۆ گەشەکردنی زیاتری گوڵەکان. ئەوەی کە ڕاستە. NPK پێی ئەڵێن یان نا NPK نایترۆجین N زیاتر گەشەی هینەکە بەشە سەوزەکەیەکە. قۆپۆکەیەکە بەڵێ. بێگومان. گرنگترین شتیش ئەوەیە کە تۆ لە چاودێری گوڵەکانی بکەی تووشی نەخۆشی نەبن. ڕاستە. هەچ نەخۆشیەکی هەبوو گەر خۆشم نەزانی پسپۆڕێکی تایبەت هەیە کە ئەو شتانە ئەزانێ چیتە کوللە چیتە شوێنیکە لقێکی ئەبڕی و ئەیبن پێ دەڵێن چیە ئەو کاتە تۆ چارەسەریەکەی زۆر باش. جگە لەوە مێروو مێرووش دەوری زۆرە بۆ وێرانکردنی باخ ئەمانە هەمووی پێکەوە یارمەتی دایە کە تۆ بتانی باخێکی چکۆلانەی ڕازاوە لە ماڵەکەی خۆتا دروست بکەیت. زۆر باشە کەواتە دکتۆر بەپێی وتەکانی بەڕێزت بێت ئێمە گرنگە جۆرە گوڵێک یاخود جۆرە نەمامێک یان جۆرە دارێکی بەردار بڕوێنین کە لەگەڵ جۆری خاک هەم پەینێکی گونجاو هەم ڕووی ئەو خانووەش کە ئێمە تیایا ئەژین زۆر کات هەیە ڕۆڵ ئەبینێت بۆ ئەوەی کە گوڵ و گوڵزارێکی جوانی تیا بڕوێت گەشە بکات ڕوو هەتاو بێت زۆر کات هەیە وا ئەڵێن ڕووی خانووش ڕۆڵ ئەبینێت لەم نێوەندەیا دکتۆر کە ڕووەکەت ئەگەر گونجاو بێت بۆ گەشەسەندنی گوڵ و سەوزایی و دارە بەردانەکان ڕۆڵێکی بەرچاو ئەبینێ. زۆر چاک بوو کە ئەوەت وروژاند من خاڵێکی کەشم بیر چوو ساڵانە پێویستە گوڵەباخ کە بەرز ئەبێتەوە گەورە بێتەوە هەڵی پاچی لقەکانی خوارەوەی بۆی ڕاستە زیاد پێویست کات گەشە وایە. بکات و ئەوانە بە نسبەت ئەو شوێنانەی کە ئەو خانوانەی کە ڕووی لە گۆیژێ لە سلێمانی بیگرین و شوێنەکانیان نزمە هەتاو کەم ئەیگرێتەوە گەر باخەکەی ڕووی لە گۆیژە بێت لەگەڵ ڕاستە. دەرگاکە بەڵام بە پێچەوانەوە گەر ڕووی لە. بەری قەرەداخ بێ زیاترە. ئێستا من لە خانووی مامۆستایانی زانکۆ ئەژیم لە بەکرەجۆ هەردوو دیوەکەم هەیە. ڕاستە. ئەو دیوی داری بەردارم تیا ڕوانوە وەکو ترێ و هەنجیر و ئەمانە هەمشێکی بچکۆلەیە بەڵام کەپرم بۆ کردووە لە سەربان ساڵانە کرێ ترێیەکی زۆر خۆش و زۆریش هەیە بەشی خۆمشم و دراوسێ و کەسوکاریش دەکەم. زۆر باشە لە ئەو خوا دیویشیم بەزیاد. کردووە بە باخێکی گوڵ و گوڵزار. ڕاست. خەتێکی درێژە زۆر بەشی زۆری وەکو وتم گوڵە. تۆ هەموو ئامادەکاریەکە کردووە بۆ ئەو کە ئیچێنی ئەتوانی لقی لێ وەرگری وەکو قەڵەم جارێکی کە ڕێک داکوتێتەوە زیایی کەی لەوێ. ڕاستە. هەتاویش ئەگەر تێی نەکە خۆ بەدەست تۆ نیە هەتاوی چی بۆ ئەکەی وانیە؟ ڕاستە بێگومان. بەڵام ئەتوانی گڵۆپی تایبەتی هەیە گڵۆپ دابنێی لە کاتی ئێوارانە کە تۆزێ تاریک بێ ئەو گڵۆپەی لێی لە جیاتی و تەعویزی ئەو هەتاوە ئەکات. ئەمە هەر گڵۆپی تایبەتە؟ هی تایبەتە بۆ وەکو پرۆجێکتەر وایە. لە کوێ هەیە ئەمە لە دکتۆر؟ بازاڕ ئەیفرۆشن. باشە دکتۆر بۆ کام یەک لە ڕووەکەکان لەوانەیە کەسێک ناچار بێت ئاوا بەم شێوەیە ڕووناکی دەستکردی بۆ دابین بکات؟ وەڵای تر ئەوە کەوێتە سەر شوێنی ئەو گوڵانی کە تیا ڕوێ چونکە خۆ شەر مەرج نییە ئیتر کە ڕوشی لە گۆیژە بووی تر هەتاو لێ نایە چونکە ڕۆژ خۆ دەزانی ئەسوڕێتەوە ڕوایەتە نا ئاسمانە بێ بە ستونی لەو کاتە هەر لەوێ ئەیا بەشی خۆی هەڵەمژێ ئەو پێویستی خۆی جێبەجێکە بەڵام هێشتا بەرەو ئەوە نییە کە ڕوو لە گۆیژە بێت. باشە جا دکتۆر من پرسیارێکم لە بەڕێزت کرد وەڵامەکەیم دەست نەکەوت ئایا هێشتا مەجال ماوە نمام خەڵک بیڕوێنێت یان نا لای داوە کاتەکە؟ ئیستا لە سەرەتای بەهارە لە مانگی دووانا تۆ کە خاگە کێڵی ئیتر وردە وردە پێویستە شەتڵ لێی ئەگەر بۆ هین بێت بە تایبەتی ئەگەر تۆ ئینجانە لە ئینجانە گوڵەکان پەروەردەکەی ئەوە تا هەموو کاتێک ئەتوانی بیکەیت چونکە کۆنترۆڵ ڕاستە باشتر ئەکرێ بەڵێ. بەڵام ئەوەی کە هین تا ئیستاش بێگومان ماوە بۆچی نەماوە؟ زۆر باشە ئەی بۆ جۆری دارە بەردارەکان ئێمە زۆر حەزەکەین لە ناو باخچەی ماڵەکانمانە زۆرێک لەو دارە بەردارانە بڕوێنین کە هەم بەدەستی خۆمان لی بکەینەوە بیخۆین یان زۆر کات هەیە ئەبینین گەڵامێویش لە نێو زۆرێک لە باخچەکانی ماڵەکانە بوونی هەیە مەخۆیان بەدەستی خۆیان لەکەنەوە خواردنێکی خۆشی لێ دروست ئەکەن لەبەر ئەوەی خۆت سەرپەرشتی ڕواندنەکەی ئەکەی ئەمە گرنگی خۆی هەیە ئەمە لە لایەکی تریشەوە چ بۆ لایەنی دەروونی هەم بۆ لایەنی تەندروستی کەسەکەش کە لە نێو باخچەکەیا ئەو دارە بەردارانە بڕوێنێت کاریگەریی زۆر دروست ئەکات دکتۆر. ڕاستە خۆ من پێم وتی وتم ئەگەر بە جۆرەی ئەو ڕووبەرەیە کە تۆ هەتە گەر حەوشەیەکی گەورەی هەبێ یا ماڵی خوا خوا پیاداوی وا هەیە لە دەرگاوە ترومبیلەکە ڕاتە سەرەوە وەکو فلیمی میسری و شتی وا لە خانوەکان لە تەقریبی پێنج شەش دەقە دوورە ڕاستە. لەبەرئەوە تۆ ئەتوانی هەموو شتێکی تیا بڕوێنی باشە. بەڵام ئەگەر خانوویەک 200 مەتر بێ و 160 50 بکەی بە بینا چی بۆ مێنێتەوە باشە وە ئەی نیە؟ لەم وەرزەیا چ جۆرێکی داری بەردار بە تایبەت لەم کاتەیا گونجاوە بۆی هاوڵاتیان بتوانن لە نێو باخچەی ماڵەکانیانا زیاتر گرنگی پێ بەن؟ ئەو بەروبوومی میوە وەکو ترێ و هەنجیر و هەنارۆنە گوڵەکە لە بەهارە لە هاوینا پێگات ئێستا لە دوای مانگی حەوتەوە تر ترێ بۆ خۆی بەرسیلەکانی نەرمە بن وردە وردە ئەبن بە بە ترێ ڕاستە یعنی هەتا مانگی نۆ و دەش بەردەوامە ئەوە پرۆسەیەکی بەردەوامە بەرسیلەیە ئەبێ بە بەرسیلەیەکی گەورەتر دوایەوە ئەوەی کە ئەگەشێتەوە جاریکە کۆمەڵێکی کە ئەگەشێتەوە. ڕاستە. یانی پرۆسەیەکی زۆر سەیرە گەر لە نزیکەوە سەیری کەی. بێگومان. جا یەکێک لەو خاڵە گرنگانەی کە پێویستە هاوڵاتیانی خۆشەویست ئاگاداری بن شێوازی ئاودانەکەیەتی کە بتوانی بە چ شێواز و ڕێگایەکی دروست ئاوی بەی بۆی لە گەشەکردن نەوەستێت جا چ لە بەیانیانا بێت یاخود لە شەوانا بێت زۆر کەسمان هەیە کاتێک هەتاوەکە چۆتە سەر باخچەی ماڵەکەی ئەچێ ئاوێکی زۆر ئەکاتە سەر چیمەنەکان یان گوڵ و گوڵزارەکەی ئاوەیە ئەمە بۆخۆی ڕەنگە لە گەشەکردن بوەسێت دکتۆر. زانی چۆنە یەکەم پەیوەندی هەیە بە بڕی ئاوەوە و جارێ ئێمە بە سێ ڕۆژ جارێ ئاو هەیە دووەمن پەیوەندی هەیە بە بڕی باران بارینەوە نییە ڕاستە. ئەبینی ئەو دارانەی لەو کێوانە ڕواون ئیتر هەر چیە بێ لەبەرئەوەی بەفرێکی لێ بەفرێکی زۆرە بارێ لە کوردستانا بارانێکی باش هەیە ئەگەر ئەو ساڵانەی باران بڵێین باشە نابێ لە 550 ملیم کەمتر بێ ئەگەر لە 350 کەمتر بوو ئەبێ بە وشکە ساڵی ڕاست یعنی وشکە بێ بەس تۆ توانات هەیە کە ئاوێن بی ئەگەر ئەوەش ئاودانیش پەیوەندی هەیە بە جۆری ڕۆکەکەوە بۆ نموونە هەنار لەو وەرزەی لەو کاتەی کە گوڵەکە تۆ نابێ بە هیچ شێوەیەک ئاوی بەی چونکە کە گوڵەکەی ئاو دا گوڵەکان هەمووی وەرێکەوێتە خوارەوە ڕاستە. تێگەی هەنجیر زۆرترین لەو ڕووەکە بەردارانەیە کە زۆرترین ئاوی ئەوێ. چونکە گوڵ گەڵایەکی زۆر و لقێکی زۆری هەیە تێر ناخوا یانی پێویستە بیەتی لەبەرەوە بە گوێرەی ڕووەکەکانە و باشترین شتیش ئەوەیە لە هاوینە دووجار ڕووەکەکان ئاو بی چونکە گەرمە ئەگەر کاتەکەی باشترە کەی بێ دکتۆر؟ بەیانیان باشە ئێواران باشە یان شەوان ئەگەر ئاو هەبێت ڕاستە ئاوی تەنکی ئاوی نایە ئاوی تەنکی خەڵک خۆی پێشوە ئەمە گەرمە. وایە دکتۆر جا ئێستا دکتۆر هەندێک لە کەسەکان هەیە ئەڵێ داری بەردارمان هەیە لە حەوشەکەیانە چەند ساڵە ئەڵێ بەری نەگرتووە ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ چی وە هەروەها زۆرێک لە کەسەکان حەز ئەکەن دار و درەخت لە حەوشەکەیانا بێ لە باخچەکەیانا بەڵام چونکە زانیاریەکی ئەوتۆیان نییە هەر بۆیە لەوانەیە هەندێک لە دارەکان کە خزمەتی زۆر ئەوێت یان زۆر هەستیارن بۆ ئەمان گونجاو نەبێت کام یەک لە دارەکان بۆ کەسانێکی لەم جۆرە ئەتوانێت گونجاوتر بێت کە زۆر خزمەتی نەکەیت زۆر لەسەریشی نەتزانی هەر خزمەتێکی ئاساییت کرد ئەو بتوانێت ئیتر گەشە بکات. ئاخر خۆ داری گەورەمان هەیە هەمووی هەر بەردار نیە ئیتر خۆ سنەوبەر بەری نیە نەخێر بەردارەکان مەبەستمە. بەردارەکان ئەگەر لە ڕووی ویراسەوە لە ڕووی جێنەتیکەوە بەری نەبێت ئەوە هیچ چارێک نییە بە هیچ شێوە ناتوانێت بەری بۆ دروست بکەیت مەگەر مەگەر متوربەی کەی لە دارێکی بەردارەوە لقێک متوربەکەی لەسەر ئەوە بۆ نمونە توانی لە سێو سێو متوربەکەی لەسەر داری سێو یاخود دیسان متوربەی لە جیهانی تازە و پێشکەوتووە متوربەی شتێکە لەسەر شتێکی کەژەکەن وانیان نارنجەکەی لەسەر پرتەقاڵ پرتەقال لیمۆکەی لەسەر ئەو جۆرە شتانە لەو کاتانە چارەسەر ئەکرێ. چەند ساڵە دار قەیسیمان هەیە بەری نەگرتووە. ئێ بە کەڵک نا یانی لە ڕووی ویراسیەوە وایە ئیستا خۆ لە مرۆڤیشا وا نییە کچێک شوو ئەکات 40 ساڵ 50 ساڵ مناڵی نابێت چی لێکەی یانی هەرچەندە چارەسەر هەیە چارەسەر هەیە بۆ ئەوە نامەوێت باسی کەم بەڵام ئەو چارەسەر لە ڕووەک و لە ئەوانە چارەسەر ناکرێت. دکتۆر ئێستا ئەبینین لە ستیەکانا یاخود لە بینا و باڵەخانەکانا لە بەشی با بڵێین نهۆمی کۆتا لە سەربانەکانا ڕێژەیەکی زۆر سەوزایی گرنگی پێیەن بە ڕواندنیان ئەمە بۆ خۆی هەم دیمەنێکی جوانەیە بەو شوێنە هەم لەگەڵ ئەوەشا لایەنی دەروونی کەسەکانیش زیاتر هێورەکاتەوە کاتێک تەماشای زۆرێک لە سەوزایەکان ئەکەن ئەمە بۆ خۆی تا چەنێک گرنگە کاتێک ڕاستەوخۆ هەتاو بەری ئەکەوێت گرنگە چ جۆرە ڕێژەی سەوزایی لەو بەشەیا بڕوێنرێت بۆیی دوور بێت لە لەوەی کە لە گەشەکردن بوەستێت، چ جۆرە گوڵ و گوڵزارێک بۆ ئەو کەشە یاخود بۆ ئەو شوێنە گونجاوە؟ وەڵای لە بەهارە هەموو هەموو جۆرە نا گوڵ مەبەستم ئەو ئەگەڕێ. بەشەی کە لە بینا و باڵەخانەکان یان لە نهۆمی کۆتایە لە سەربانەکانا گرنگی پێ ئەدرێت. لە سەربانە من خۆم لە سەربان هیچم نەڕوانوە بەڵام شتەکانی کە ڕوانومە یەتە سەربان کەپرم بۆ کردوە پەیوەندی بە چیەوە هەیە بە دوو دوو پرۆسەی یەک تێکهەڵکێشراوە هەیە یەکیان ڕەگە کە خواردن هەڵەمژێ لە لە خاکەکەەوە و ئاو هەڵەمژێ لە خاکەوە یاتەوە بەچی بە لق و پۆپەکان دووەمینیشی بەشی سەوزایەتی کە تیشکە سەوزەی ئەکات فۆتۆسینسیس ئەو بەشاکە تەواوکەری یەکترین. ڕاستە. لەبەرئەوە تۆ ئەگەر شتێک بڕوێنی لە سەربان لە چیای ڕوێنی ئەگەر کۆنکرێت بێ لە بێگومان. تەنەکە و لە نازم ئەوە نابی ڕوێنی. ڕاستە. بەڵام ئەگەر هەوڵ بەی ئەو ڕووەکە پەروەردە بکەی تەنافی بۆ بکەی بۆی سەرکەوێ بۆ سەربان لە لەوێش کەپری بۆ بکەی بۆ نموونە ترێ بێگومان. هیچ گرفتێکت نییە تەنها ئەوەیە کە لەوێ لە وەرزی خۆیا بەرسیلە ئەکا و ئەیڕنیتەوە و گەڵاکە تا گەڵاوەران وەرین کەڵکی لێ وەرەگریت. زۆر کاتیش هەیە گوڵ و گوڵزارێکی زۆر ناسک و جوانیش لەوێ ئەڕوێنرێت، چ جۆرە گوڵێک ئەوە بۆ ئەو شوێنە؟ جیایە ئەوانە لە ئینجانە و لەو لە شتانەیە. ئینجانەیا کێشەی بە نییە. هەموو شتێک ئەڕوێنرێت لەوێ. ڕاستە بێگومان. هەندێ گوڵ هەیە هەندێ گوڵ هەیە بەرگەی گەرمای زۆر ناگرێ. ڕاستە. بەڵام چۆن ئەتوانی ئیدارەی بکەی؟ لە شوێنێکی سێبەرا دایەنی زیاتر ئاویشی زیاتر ئەیت بە بەراوردکردن لەگەڵ ئەوانەی بەرگە ناگرن. سپاست دەکەین دکتۆر حسێن، مەمنون بە ئامادەبوونت و بۆ زانیارییەکانی جەنابت، بە هیوای ئەوەی کە هەموو ئەو کەسانەی کە لە ماڵەوە باخچەیەکیان هەیە گوڵ و گیا یان داری تیایە توانیبێتیان سوود لە زانیارییەکانی بەڕێزیان وەرگرن.